زۆر باشە لە یەکەم بابەتمانە باس لە بابەتێکەکەین یاخود باس لە حاڵەتێکەکەین کە ڕەنگە زۆرینەمان لە ژیانمانا ڕووبەڕووی ئەم بابەتە بینەوە، ڕەنگە ڕۆژانە ڕووبەڕووی بینەوە، ئەویش باس لە ڕاڕایی و دوودڵییەکەین. ڕەنگە هەندێک کەسمان هەبێت، بۆ نموونە سەرکۆ تۆ خۆت چەند جار واو لێ هاتووە، ڕەنگە دەرگای ماڵەکەت داخستبێ، کلیلت دیابێ دوایەوە کە ییتە بۆ نموونە ئەو شوێنە بەجێ هێڵی ئەڵێی تۆ بڵێی من دەرگاکەم داخستبێ، جارێک ترە گەڕێیتەوە. سەیارەکە و ڕاگری. کۆنترۆڵەکە بە دەست تا لێی دوورەکەی تۆ توت توت هەر خۆت دڵنیاکەی تۆڵی بازام دام خستووە بۆیە زۆر بابەتی تر هەیە کە ئێمە ڕاڕاین دوودڵین لەسەری لە بەتایبەتتریش لە کاتی بڕیاردانی شەڕەنگە زۆر کات هەبێت ئێمە بمانەوێت بڕیار لەسەر بابەتێک بین خۆمان بۆ یەکلایی نەبێتەوە ڕاڕابین لەسەری دوودڵ بین لەسەری بابزانین ئەمانە چ کاتێک ئاساییە چ کاتێک وەکو حاڵەتێکی نەخۆشی و دەروونی تەماشا ئەکرێت ئەگەر کەسێک بەم شێوازە بێت چۆن ئێمە هاوکاری بین لەم حاڵەتە دەروونیە ڕزگاری بێت ئەم بابەتە تاوتوێکین لەگەڵ زۆر بەڕێز مامۆستا توانا کەریم کە بەڕێزیان ڕاهێنەری گەشەپێدانی مرۆین ئێستا لە ستۆدیۆ ڕۆژێکی نوێ ئامادەیە فەرموو مامۆستا. بەخێر زۆر بەخێر بێ مامۆستا سەرچاوان بەخێر بێ زۆر زۆر سپاس بەخێر بێ باشن قوربان بەخێر بێی. باش شیلانە خان زۆر خۆش بەخێر بێیتەوە. زۆر زۆر سپاس خۆشحاڵ مامۆستا بووین. گیان زۆر سپاس من بەخێر بێی خۆشحاڵ بووم. مامۆستا. جەنابتان چۆنن؟ بەخێر بێی باشن شکور. سەرچاوان. بەیانێکی شاد و گەش بۆ ئێوە و زۆر بۆ تۆ سپاس هەموو بۆ تۆی لایەک. بۆ بەڕێزیش. بینەرەکانیشمان. سپاس. زۆر بەخێر. مامۆستا گیان دەستپێکی گفتوگۆکانمان با سەرەتا بزانین بە کێ ئەوترێ کەسی ڕاڕا ئەو کەسانە کێن کە ڕاڕان؟ بەڵێ. بە ناوی خوای گەورە و میهرەبان سوپاستان ئەکەم بۆ بانگێشتەکەتان. زۆر بەخێر بێیت. هەموو مرۆڤێک کە یەتە بوون و گەشە ئەکا کەسی نۆرمەڵ و ئاسایی ئەبێ ڕاڕابێ ئەبێ سترێسی هەبێ ئەبێ بترسێ بەڵام لە کات و شوێن و مەکانی خۆیا ئەو کەسانە پێیان ئەوترێ کەسی ڕاڕا کە هۆکارێک نییە بەردەوام ڕاڕان کە زۆر ئەترسن هۆکارێک نییە ئەشڵەژێن هۆکارێک نییە بە بەردەوامی وان بەبێ هۆکار ئەمانە کەسی شڵەژاو و ڕاڕا و قەلەقیان پێوترێ. کەسێک ئەگەر هۆکارێک هەبوو شڵەژا یان دڵەڕاوکێ هەبوو بۆ هۆکارێک، هۆکارێکی موعەیەن، کاتێکی موعەیەن، ئەمە حاڵەتێکی نۆرماڵ و ئاساییە. باشە زۆر کات ئێمە ئەڵێین ئەو کەسانەی کە ڕاڕان یانی ناتوانن هیچ کاتێک خاوەنی خودی خۆیان بن یان خاوەنی بڕیاری خۆیان بن بۆ لەبەرئەوەی کە هەرچیەکی پێڵێی ئەڵێ بەخوا من لەمەیانا قەلەقم یاخود ناتوانم بڕیار لەسەر ئەمە بەم. ئەگەر ئەمە لەگەڵیا بەردەوام بێت ئایا ئەبێتە گرفتێک بۆ ئەم کەسە یاخود ئەزانین ئەم کەسانە ئەگەر لەگەڵ کۆمەڵێک کەسی تەندروستا تێکەڵ بن یەنەوە سەر ژیانی ئاسایی خۆیان؟ بەڵێ بە بەردەوامی وابن ئەبێتە نەخۆشی دەروونی بەڵێ. کەوا ئیشی دکتۆرە بەڕێزەکانە کەسێک وەکو پێم وتی ئەگەر هۆکارێک هەبوو مەسەلەن سترێسێکی بۆ دروست ئەبێ ئەشڵەژێ تووشی ڕاڕایەک ئەبێ لەسەر چی دروستکردنی خانوویەکە کڕینی سەیارەیەکە بەدەستهێنانی شەهادەیەکە ڕۆژێکی ئیمتیحانە ئە لە مانای قەلەقی و ڕاڕایی و سترێس حاڵەتێکی سروشتیە ئەبێ هەتبێ نەتبێت خراپە. نەتبێ خراپە چونکە تۆ ئەبێ ئەوە بزانی بەشێکە لە ژیانی ئێمە بەڵام کە بەردەوام بوو ئەوە بێتە حاڵەتێکی نەخۆشی ئەم حاڵەتە نەخۆشیش بۆ دوو جەمسەرە جەمسەرێکی بێتە نەخۆشیکی جەستەیی ئەوی جەمسەری دوم بێت نەخۆشیکی دەرونی هەردووکی دروست دەبێت دەرونیەکە بەرەو حاڵەتی ترس و دڵەڕاوکێ و باسمان کرد و خەمۆکی و تووشە بێ و بڕیارێ بۆ نادرێ و هەندێک ئیزعاجی لە لە خەو و لە خواردن ئەوانەیە. نەخۆشیە جەستەیەکانیش ئەوە کە دکتۆرە بەڕێزەکان باشتری لێزانن بەڵام ئەوەی کە بیستوومانە کەم هێزیە، بێتاقەتی جەسەتیە، سوورهەڵگەرانی پێست و نەمانی هێزێکی وا و تا نەمانی ئینرژیە لە جەستەیە. زۆر باشە مامۆستا بەڕێزت باست لەوە کرد وتت ڕاڕایی و دوودڵی و ئەم بابەتانە لە کەسەکانا نۆرمەڵە شتێکی ئاساییە هەبێت بەڵام چ کاتێک بە ئاسایی تەماشا ناکرێت بۆ نمونە باست لەوە کرد وتت خوێندکارێکە تاقیکردنەوەی هەیە ئاسایی ئەم خوێندکارە ڕاڕا بێت دوودڵ بێت بەڵام بۆ نمونە ئەبینی ئەم خوێندکارە ڕاڕای و دوودڵێکەی ڕێژەکەی زۆر زۆر زیاترە لە چاو خوێندکارەکانی ترا بۆ نمونە ڕەنگە دوای ئەوەی کە تاقیکردنەوەکەش تاوە بێ ڕاڕا بێ دوودڵ بێ لەسەرەوەی کە چۆن وەڵامی یاوەتەوە و چەند ئەهێنێ دەرەچێ دەرناچێ بۆ نمونە ئەم بابەتانە بۆ ئەبێ چۆن تەماشا بکرێ ئەبێ چۆن مامەڵەی لەگەڵا بکرێ ڕاڕایی یەکەمی پێش ئیمتیحان زۆر نۆرمەڵە باشە یانی هەتا هەتا من بیستومە لە زۆر مامۆستای بەڕێز و دکتۆری بەڕێز یان ئەوانەی کە ئەزموونیان هەیە ئەوانەی پێش ئیمتیحان قەلەقن ڕاڕان زۆر سەرکەوتووە بن بەڵام ڕاڕایی و قەلەقی دوای ئیمتیحان دوای تاقیکردنەوەکان خراپە تێ تۆ بەجێی بێڵە تەواو نەتیجەکە چۆنە تۆ وازی وەڵامە لێ یاوە بێنە تۆ بەڵێ تر ئەلەمی یەکەمیانە ڕاڕایی و قەلەقی حاڵەتێکی نۆرماڵ و سروشتیە باشە. دوای ئەوە سروشتی نیە بۆ لەبەرئەوەی کە بەردەوام بووی لەسەری وەکو پێمان وتی ئەبێتە حاڵەتێکی نەخۆشی یانی تۆ ئەبێ بە مەلەکە تیاتا ئەمەش خراپە بەڕاستی ئەوە جوابی. مامۆستا زۆر جار ئەڵێن ڕاڕایی لەوانەیە کەسەکە زیان بۆ خۆی بگەیەنێ بەڵام ئایا لێکەوتەی هەیە بۆ چواردەوریش یانی زۆر کات تۆ کەسێکی لەگەڵایە ڕاڕایە تۆش قەلەقەکات یانی تۆش ناتوانی بڕیاری شتێ بەی یانی زۆر جار کاریگەری لەسەر تۆش بەجێ ڕەنگە خۆ وا نەبیت. ئا ڕەنگە خۆت وا نەبی یاخود لەوەی لە خێزانێ لەگەڵتا بێت یانی لە ماڵێکا بێ یاخود بۆ نمونە ژن و مێردێک بن یەکێکیان هیچ کێشەی نییە بەڵام ئەمەکەیان ئەمەنەش تێنێتە بەردەمی شتێ یانی کێشە بۆ خێزانەکە دروست ئەکات. ئێمە وەکو کەسێکی ئیداری یان وەکو کەسێکی بازرگان لە بازاڕا زۆر ئاگامان لەم شتانە هەیە. بەڵێ. سە ئەو دوکاندارانەی کە گوێیان لە منە ئەم حاڵەتە باش دەزانن. خاتوونی بەڕێزیش لەوانەیە ڕۆشتبێ بەشێ لە ئافرەتان زیاتر ئەو حاڵەتەیان هەیە. بە تایبەتی لە شت کڕینە کە تۆ فەرمووی. واتە ڕاڕای و دوودڵی لە خانمانا زیاترە وەک لە پیاوان؟ لە کاتی شت کڕینا بەڵێ، ئیختیارا بەڵێ. حاڵەتێکی سروشتیشە. باشە. حاڵەتێکی سروشتیشە بەس بۆ ئەو دەقەیە. بەس کە هات بەردەوام بوو ئەم شتە زۆر خراپە. مەسەلەن ئێمە دوکانمان هەیە. جەنابت پرسیارەکەت ئەوە بوو فەرمووت ئایا بۆ کەسانی تر ئەمە کێشە دروست ئەکا؟ بەڵێ. لەگەڵیان مەڕۆ بۆ بازاڕ زۆری پێ ئەچێ. بەڵێ. بەڵێ کێشە زۆر خۆی دروست بۆ ئەکا. یەکلایی نابێتەوە. جاری وایە ئێمە مشتەریمان نییە بۆ دوکان. بەڵێ. تاکو ئیختیاری شتێک ئەکا منیش و شاگردەکانیش و پیاوەکەشی و مناڵەکانیش و خوشکەکانیشی گیر ئەخۆن بە دەستیەوە. ئێ بەس ئەوە ئاسایی نییە مامۆستا؟ هەموو حاڵەتەکان نەخێر چونکە جارێکیان بۆ لەتیفەیەکی خۆش قەیچێکە ئەگێڕمەوە. جارێکە شتێک ئەکڕێ با بە دڵی خۆی بکڕێ بە با دڵی ڕاڕاش خۆی بێ بێ بەس جاری واشە کە بە دڵی خۆی ئەیکڕێ هەر پەشیمانە لێی. ئەیهێنێتەوە جارێکی. ئەیهێنێتەوە جا ئەوانەی کە قەلەق و ڕاڕان لەسەر ئیختیاری شتێک هەمیشە شتێکی جوانیش ئیختیار ناکەن. ڕاستە. ئەوە یانی وەکو ئەزموونی خۆمان. جا کابرایەک هات با تۆزێک قسەیەکی خۆشی تیابێ حەزەکەم. بەڵێ. من دوکانی جلی کوردیم هەبوو لەو ساڵی دووهەزارەکانە کابرایەک شەوێکیان یانزەی شەو لەگەڵ خێزانەکەیا هات و خێزانەکەی وتی وەڵا شتی ئەم دوکانەم بەدڵە. بەدڵە ئێ. ئه پیاوەکەی ها وتی هەچەند معامەلەی کرد ئەو وتی بە سەد تۆ وتت بە سەد دۆلار ئەو وتی 50 بڵێ باش من پارەکەی دێنم. لە لاوە ئەوی بەڵێ تری بەڵێ. دێنم. دوای ئەوە با دوورودرێژی نەکەینەوە وتم. بۆ وتی بەقوربانم چیم پێ وتی بڵێ بەسەر چاو. عەلاکولین شتەکانی هەڵبژارد و ئەوە چێکی ئەو من نیوەی مەوت یەکسەر ئەوی باش نزیکەی بایی 300 دۆلارێ شتی هەڵگرت و 325 دۆلارێک. خۆی 325 یای بێ مێردەکەی لە لاوە چەنی تریای نا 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 هەر 325 بوو لای ئەوین بەس لای ئەو 175 بوو. باشە. بەڵێ وەڵا دوای ئەوە وتی ئەمە 350 دۆلار 25 ەکەشی گەردنە ئازا بێ و مەمنونی تۆشم. وتم بۆ؟ وتی بە دوکانەکەی تۆ ئەمە شانزامین دوکانە حەوت ڕۆژ. تۆ ئیختیارە ئا یانی جاری وایە کێشە بڵێ بۆ خەڵکی باشە. ئەمە ناڵێ هەر بۆ خانمان جاری وایە پیاویش وایە. ئەی لە پیاوە بۆ نمونە تۆڵی لە کاتی شت کڕینە خانمان ڕاڕان دوو دڵن ئەی پیاوان لە چ کاتێکەوە؟ هەڵبژاردنی خانمێک. لە هەڵبژاردنی خانم. بەڵێ زۆربەیان جاری وایان یەکلایی نابنەوە ئێستا من کەسێک ئەناسم دە ساڵە ئەڵێ ژن یەنم دە ساڵ کەست دەست نەکەوت ئەمەش بەڵێ ئەمە نەخۆشی نەمانە ئەمە حەقە بڕوات بۆ لای دکتۆرێکی دەروونی چارەسەری خۆی بکا. مەسەلەن ئێمە ڕۆشتووین دوک خانوومان دروست کردووە لە ماوەی 27 دەقەیا ئیختیاری هەموو ڕەنگی کاشەکانمان کردووە. هەر ئەو کەسە کە لەوێ بوو دەستخۆشی لە ئێمە کرد وتی ماڵێک هاتوون 27 ڕۆژە بۆیان ئیختیار نەکراوە. ئەمە بەشێکی زۆر خەتەرە کاریگەری دروست ئەکا لەسەر خۆی و خانەوادەکەی و دواکەوتنی ئیشەکانیشی. بەڵێ باش. مامۆستا زۆر کات بێینە سەر ئەوەی کە ئەمە ئیتر ئەکەوێتە سەر خودی کەسەکان چ خانم بێ چ پیاو بێ زۆر کات ژینگە و کۆمەڵگاکە وات لێکات بارودۆخەکە وات لێکات کە تۆ ڕاڕابی بۆ نمونە بە نمونە بێنم و یانی ئەم ماوەی خوایە جاری کە نەیبینینەوە ئەم دوو ساڵەی ڕابردوو بەوەی کەوەی مووچە کەم بوو یانی زۆر کەس لە خێزانەکان ئەوەی کە پڕۆگرامێکی بۆ ژیانی خۆی دانابێت چ پیاوەکە بێت چ ژنەکە بێ بۆ نمونە قیستی شتێکیان لایە لە معاشەکەی بەشێکی بۆ لابرد قیستی خانوویان لایە خانووەکەی یا شوقە بێ شوقەکە بەڵام معاشەکە ناهاو یانی سەریان لێ تێک چوو بوو تەنانەت نەیانەزانی نانی ڕۆژانەکەشیان لێ تێک چوو بوو چوونە دەرەوەکەشیان ڕاستە. لێ تێک چوو بوو یانی ڕاڕایەکە ژینگە و بارودۆخەکە وای لێ کردبوون ئەمانە چ کاتێک ئەگەر بەردەوام بێ کاریگەری خراپ بە ئەما چێڵێ توانین ئەکات؟ پرسیارەکە بەم شێوە لێ بکەین قسەکەی جەنابت زۆر جوانە ئایا ئەو هۆکارانە چین کە خەڵک وا لێ بەڵێ. تەمان ئەو هۆکارانە ئەمە یەکێکە لە بەڵێ هۆکارەکان. یەکێکیان هۆکارێکی هۆکارێکی ئاسایی سادەیە کە ئیلاقەی بە پەروەردەی ماڵەوەیە جاری وایە ئەم شتە لە جیناتایە کۆمەڵێ لە خانەوادەکە خۆیان وان خۆیان ڕاڕان خۆیان بەو بەو سترێسایە ئەڕۆن ئەمە ئیلاقەی بە پەر مەسەلەن مناڵێکە کە دایکی ئەبینێ ڕاڕایە نەقڵە بێتەوە بۆ بۆ مناڵەکەی باوکی ئەبینێ ڕاڕایە نەقڵە بێتەوە بۆ مناڵەکەی. ئەمە بەشێکی بەشێکی تری هۆکارێکی ئابووریە کە جەناب باست کرد هۆکارە ئابووریەکان زۆر کاریگەریان هەیە لەسەر شڵەژان و دڵەڕاوکێ و قەلەقی و سترێس. دروستیشی کرد. باش. بەڵێ دروستیشی کرد و بەشێکی تر هۆکارە سیاسیەکانە مەسەلەن هۆکاری سیاسی وایە کە جاری وایە تۆ لە ئەنجامی ئەوەی کە حیزبەکان ڕێ ناکەون دەوڵەتەکان ڕێ ناکەون سترێست بۆ دروستە بێ قەلەقی بۆ دروستە بێ ئیتر هۆکاری تر هەیە هۆکاری کۆمەڵایەتی هەیە هۆکارەکان زۆر زۆرن. باشە مامۆستا باست لە مناڵ کرد با هەندێک پرسیار لەسەر تەمەنی مناڵیش بکەین چونکە ڕەنگە ئەوەش کاریگەری هەبێ لەوەی کە لە گەورەییا ڕەنگدانەوەی ڕاڕای و دوودڵی لەلای ئەم کەسە دروست بێت چەندە گرنگە لە تەمەنێکی مناڵیەوە بۆ هەندێک بابەت کە ئاسایی بێت تۆ بڕیار بخەیتە دەستی مناڵەکەتەوە مناڵەکەت خۆی بڕیار بات بۆ نمونە ئەیبەیتە دوکانێکی جلەوە ئەتەوێ پارچە جلێکی بۆ هەڵبژێریت بۆ نمونە لە جیاتی تۆ بۆی هەڵبژێری با مناڵەکە خۆی بڕیار لەسەر جلەکان بات نەوەکو هەر ڕاهاتبێ لەسەروی کە دایک و باوکەکە شتەکانی بۆ هەڵبژێرن ئەمە تا چەند کاریگەری هەیە لەسەری؟ لانە خان ئەزانی چی هیچ شتێک بە موتڵەقی باش نیە بە ڕایی هیچ شتێک باش نیە نە ڕەها بە لەوەی کە هەموو شتێ بە گوێی خۆی بکەی نە ڕەها بە هەموو شتێکیش بۆ خۆت بێ پێم وابێ دایالۆکێک دروست بێ چونکە جارێک تریش هەر لەم بەرنامەیە باسمان کرد ئەگەر بیرتان بێ فکری مناڵ و ئایدۆلۆژیای مناڵ و گەشەی ئەقڵی مناڵ ناگاتەوە ئەزمونێک کە تۆ هەتە جاری وایە و ئیختیارێکە ئیختیارەکە زەرەری بۆ خۆیە نایزانێ ئەبێت تۆ لەوێ مەبەستم ئەوە هاوکاری بوو کەی. بۆ نمونە لە ڕەنگا تۆ ئەڵێی چوزانم فڵان ئەو جلە جوانە ئەڵێ باشە ئا با ڕەنگەکە جاری وایە قەیچێکە مناڵێکی ئەسمەرت هەیە ڕەنگێکی هەڵەگرتووە بەو ناکەوێت تۆ ئەزانی بەو ناکەوێت باشە. خۆ گلەیەکە ناچێتەوە سەر مناڵەکە دوای لامان کاتە ئەڵێن باوک و دایکی مناڵەکە نەیانتوانی ئیختیارێکی جوان بۆ مناڵەکەی کەن بەڵام لە هەموو کاتێکیشا نابێ هەر قسەی خۆت بێ ئەو مناڵە مەشکێنە ئیتر ئەها مفاوەزات باڵانسێک گفتوگۆ ڕاگری لەو دایالۆکێکی جاک وەکو ڕەفیق وەکو باش هاوڕێی لێ بکەی باشە باشە مامۆستا وەلەوە ئیختیساسی من نەبوو ببورە بەڵام جا باشە مامۆستا بە شێوازێکی گشتی چ کاتێک ڕاڕایی و دوودڵی وەکو نەخۆشییەکی دەروونی و گرفتێکی دەروونی تەماشاکرێت کە کەسەکە پێویستی بە ڕاوێژی کەسانی پسپۆڕ ئەو بێت. پرسیارەم زۆر لا جوانە. دوو حاڵەتی زۆر خراپن من زۆر کات باسم کردوون. بەعزێکیش نیەتی ئەچێ بۆ خۆی دروستەکا. ئەو حاڵەتەی کە وا لێکە ئەوەیە کە بیر لە ڕابردوو زۆر ئەکەیتەوە. لە ڕابردووا بژیت. لە ڕابردووا ژیت. ئای دە ساڵ پێش ئێستا ئەگەر ئەوەم ناکرد 20 ساڵ پێش ئێستا باوەڕکەی باسی باسی مناڵیش یەکات هەمیشە لە زەمەنی ڕابردوو ئاژێ ئەوە بەشێکی گرنگە وە بەشی دووەمی هەمیشە ترسی لە داهاتوێتی تۆ بڵێ داهاتوم چی بێ چۆن بگوزەرێ کە ئەمە دوو هۆکاری زۆر سلبی زۆر خراپن بۆ سەر ڕاڕایی و تەنگەژە و قەلەقی. باش. زۆر کات. بەشی تریش زۆرن بەڵام ئیتر وتم با بە کورتی جواب. دەست خۆش بێ. مامۆستا توانا زۆر جار زۆر وتەی هەیە زۆر سوودی لێ بینی یانی بۆ ئەوەی کە ژیانی خۆتی تیا بگۆڕی وەک ئەوەی کە تۆ باست کرد بەڕێزێ من یەکێ لە ئەو مامۆستا بەڕێزانەی کە ئەزموونێکی زۆریان هەیە تا دکتۆراشیانەوە ئەڵێ ئەو باڵۆنەی کە بە پشتمانەوەیە کە لەگەڵ خۆمانا ئەیهێنین بۆ درێژایی ژیانی خۆمان خۆی زۆر قورسە تۆش زوو زوو ئاوڕی لێ بەیتەوە ئەمەنەی کە بۆ خۆتی قورس دەکەی بەڵام ئەو باڵۆنە وەکو کیسەیەک وایە ئاوا توانی ئەزموونی لێ دەربکەیت و بەکاری بێنی بەڵام شتە خراپەکان ئاوڕی لێ مەیەرەوە چونکە هەر هیچ عەزیەتە نیە تۆزی عەزیەتی ملت هەیە سەرت هەیە ئەو چاوت باسی هەیە چارەسەرە زۆر ئا ڕاستە. لەبەرئەوە کە ئێمە ئەم کۆڵە پشتە گەورەیەمان پێ بێ لەگەڵ ژیانی خۆمانا هێناومانە چۆن بتوانین ئاوڕ نەینەوە چۆن بتوانین هەنگاوی پێشووترمان ببینین ئەوەی کە ئەوەی تووشی کە ڕۆیشت ڕاڕایی ڕۆیشت نەبین ئەوەی کە ڕۆیشت بەڵێ. ڕۆیشت. خوای تەعالا لە قورئانا فەرمایشتێکی زۆر جوانی هەیە تەبعەن ئەگەر ئێمە ئەم بابەتانە گرێ بەین بە مەسائیلێکی ڕۆحیەوە زۆر باش پێیەگەین لێتان ناشارمەوە ئێستا بەشێکی گرنگی چارەسەرە دەروونییەکان ئەگەر بێت و بە بابەتە ڕۆحیەکان بکەی زۆر زووتر پێیەگەیت تا ئەوەی پەنا بەری بۆ دەرمان و بۆ چارەسەری یۆگا ئەو شتانە کە یۆگاش هەر بەشێکە لەو بابەتە. لا تیأسوا لا چۆن ئەڵێی ناڕەحەت مەبە بەوەی کە نەتبووە یان لە دەستت چووە ئەوە بەشێکی باسی ڕابردووە. ناڕەحەت مەبە تەواو ڕۆی وە دڵیشی خۆش نەبێ بەوەی کە یەت باسی ڕابردوو مستەقبەلە ئەوەی کە مهیمە بۆ تۆ ئێستایە چی بکەی باش. تەرکیز خەیتە سەر ئیشەکانی ئێستەت چونکە کەسە سەرکەوتوەکان لە دنیایە بە ئەزموونی ڕابردوو و بە هێزی ئێستا و بە تەرکیزی ئێستایان داهاتوویان جوان ئەکەن. چونکە پلان کە دانێی لە ژیانتا ئەم پلانە ئەگەر بێیت هەدەفی بۆ دیاری نەکەی. بۆ ئەوەی بگەی بە ئامانجەکەت ئەبێ ئیفترازات دانی بۆی تووشی شۆکت نەکا. برا شرینەکەم کەسێک نییە لەم دنیایە گەشتبێ بە ئامانجەکانی تووشی کێشە و ناڕەحەتی و کۆسپ و تەگەرە نەهاتبێ بەڵام ئینسانی عاقڵ و ئینسانی ژیر بۆ ئەوەی تووشی تەنگەژە و ناڕەحەتی و قەلەقی و سترێس نەبێ کە ئاماجەکەی دانا ئیفترازات دانێ ئەگەر دانێ بڵێ کە گەشتم بەمە ئەمانەم تووشە بێ بۆی کە تووشی بوو شۆکی نەکا و بۆ ئەوی کە تووشی بوو حەلی بۆ دانێ نەک یەک حەلیش زیاد لە حەلێ بۆیە کێشە دانێ. باشە بەس مامۆستا ڕەنگە زۆر کەس هەبێ تۆزێ لە بابەتەکەی خۆشمان لەوانەیە دوورکەوینەوە ئەو ئامانجەی کە تۆ باست لێوە کرد هەوڵی تەواوی بۆیا بێت بۆی کە بە ئامانجەکەی بگات بەڵام ئیتر کە ئەگاتە خاڵی کۆتایی هەستەکا شکستی هێناوە ناگات بەو بۆ ئامانج و ئاوات و هیوایی کە هەیەتی لەوە شاڕاڕایە ئەڵێ با من ئامانج و هیواکەم بگۆڕم بۆ بابەتێکی تر یانی دوودڵە ئەڵێ لاواچێ من قەت بەوە نەگەم ئەی ئەو کەسانە چی بکەن؟ ئەگەر نەتیجەکەی گەیاندبێتە نەتیجەکەی و شکستی هێنابێ بۆ خۆی سەرکەوتنە من وای بینم. واتە ئەبێ شکستەکە وەکو سەرکەوتنێک بەڵێ تەماشا کەم. بۆ لەبەرئەوەی بڕۆن بە مێژووە ئەو کەسانەی کە ئێستا ڕەمزن و ڕاستە. لەناو کۆمەڵگایە و لەناو دنیایە بوونەتە کەسایەتی بوونەتە ڕەمز ئیلا بە شکستا ڕۆشتوون. بەڵام ئەوان هەموویان وەکو وانەیەک و ئەزموونێکی باش بەڵێ سەیریان کردوون. بەڵام تەبیعیە ئینسان پلانەکانی بگۆڕێ، تەبیعیە ئینسان بتوانێ ڕێڕەو و ڕێچکەکانی بگۆڕێ بۆی بە ئامانجێکی تر بگا. کاتێکیش کە شکستی هێنا نابێ ئەوە بڵێ ئەوە من ڕووخام و تەواو تەدمیر بووم و یانی لۆمە لۆمە لۆمەی خۆی بکا نەخێر ئەبێ ئەمە بە قوتابخانە و مەدرەسەیە دانێ بۆ هەستانەوەیەکی تر چونکە ئەگەر بێت و تووشی یەئس بێ بۆ خۆی تر جارێک تر تووشی نەخۆشیەکی دەروونی تر ئەبێ کە خەمۆکی و پەژارەی و تر باشە. وای لێ ئینعیزال ئەکا تەمەڵ ئەبێ هەڵناسێتەوە جارێکی خۆی تر. زۆر کات ئەو بابەتانە زۆر جار ئێمە هەر ڵێین هەوڵەکانی خۆمان تواناکانی خۆمان هەوڵی بۆ بە کۆڵمەیە تا ئەگەیتە ئامانج ئەمە ئەم پلانەی کە لە ژیانا هەیە بەڵام چەند گرنگە لە پاڵ ئەمانەشا هەموو کاتێک نەکەوینە سەر ئەوەی کە بەس خودی خۆمان بێت با ئێستا پرس و ڕا هەیە جوان. کەسانی بە ئەزموون هەیە یەعنی من ئەزانم لانە لە ئیشێکا لە من باشترە با پرسی پێ بکەم بۆچوونی ئەو وەرگرم مامۆستا لە من باشترە با بۆچوونی تۆ وەرگرم ئەمە کەمی من دەرناخا ئەمە دەوڵەمەنی من دەرەخا لەوەی کە من ئەمەوێ ئیشەکەم زیاتر چڕ و پڕ کەم و بتوانم بە هێزێکەوە بڕۆمە پێش تیایا شکست نەهێنم ئەوە تیایا ڕاڕا نەبم ئەمە چەند گرنگە ئەوە لە مامۆستا. تەنمیەی بەشەریە یا ڕاهێنەری مرۆییە شتێکمان هەیە زۆر مهیمە بەڵێ. کاتێک کە مرۆڤ بروزێکی فیکری بۆ یەت فیکرەیەکی بۆ یەت ئەم فیکرەیە لە لای خۆیا تاوتوێیەکە یەکسەر نابێت تەنها لەگەڵ خۆی هەڵسەنگانی بۆ کە ئەبێ بە دوو بەشەوە بەشێکیان لەگەڵ کەسی موختەس و شارەزا و دڵسۆزە ئەوە سەرکەوتن بەدەست دێنێ و پرۆژەکەی ئەبێتە پرۆژەیەکی بەرجەستە و پراکتیکیەکە بەڵام هەندێ جار ئەبێ وریا بێ لەمی تریانە کە لەگەڵ خەڵکی نەزان و لاژگ و تەمەڵ و خاوەن بێ بیرۆکەیە باسی ئەم بیرۆکەی خۆی نەکا بۆ یەکسەر خاوی ئەکاتەوە مەکە و ئەمە چیە و تۆ خەریکی چیت بۆیە ئەبێ بزانی لەگەڵ کێیا ئیستیشارە ئەکەی لەگەڵ کێیا باس ئەکەی لەگەڵ کێیا تاوتوێی ئەو بڕیارانە ئەکەی کە ئەتەوێ بیکەی. ئەها من کاکە وتم ئەوە زۆر باشتر. گرنگە بەڵێ کەسەک هەڵبژێری. بەڵێ کەسێکی بەڵێ باشتر بەڵێ. ئەبێ باش. بە ئەزموون بێ ئەی جا تۆ کەسێک ئاسنگەری هەیە بچی پرسیاری دارتاشی لێ بکەی نابێ هەر کەسە و ئیختساسی خۆی و. بەڵێ باشە مامۆستا بەڕێزتان وەکو ڕاهێنەرێکی گەشەپێدانی مرۆیی کە ئەبینی کەسێک ڕاڕایە دوودڵە ئامۆژگاری تۆ چییە بۆ کەسانی کە بۆ ئەوەی لەو حاڵەتە دەروونیە ڕزگاری بێت هیچ ڕاهێنانێک هەیە هیچ ئەگەر وەکو پێم وتی ئەگەر باسی چارەسەرەکەین وانیە؟ بەڵێ. بەڵێ ئەگەر حاڵەتەکەی بەردەوام بوو ئەوە بە ئێمە چا ناکرێ ئەی بچێتە لای دکتۆرێکی دەروونی و حاڵەتێکی ئاساییشە چونکە چۆن ئێمە جەستەمان تووشی نەخۆشیە بێ و دکتۆرێک چارەسەریەکە مەعیدەمان دکتۆرێکی پاتنی چاومان دکتۆرێکی چاو پێستمان دکتۆرێکی پێست دکتۆری دەروونیش دکتۆرێکی موختەسە بۆ بارەوە چەند ساڵ خوێندوێتی دەروونی ئێمەش تووشی نەخۆشیە بێ و حاڵەتێکی ئاساییە هەندێک کۆمەڵگاکان لە هەندێک شوێنە بە عورف وازان ئەگەر کەسێ بچێ بۆ لای دکتۆرێکی نەفسی ئەمە شێتە بەس وانیە چونکە ئێمە هەموومان بەشێکمان لە سترێس و قەلەقی و نەخۆشی دەروونی هەیە. بەس ئێستا ئەوە جێی خۆشحاڵیە کۆمەڵگای خۆمان بەڵێ ئاستی هۆشیاریمان بەڵێ بەڵێ باشترە. بەڵێ بەڵێ ئەبێ بچێ بۆ لای جاری وایە بە هەندێ ڕێنمایی و قسە و تەمرین چاک ئەبێ جاری وا هەیە بابەتە کیمیایەکانە لە مێشکیا تێگەچێ بە عیلاج چاک ئەبێ ئەو دەرمانی ئەبێ باشە بدرێتێ ئەوەی کە بۆ بەڵام ئەوەی نمونە کە بڵێین پەیوەندی بە ئێوەوە پەیوەندی بە هەبێ. ئێمەوەیە سەیری ئەم کەسە ئەکەین کە ئەم کەسە باوەڕبوون بە خۆیا تیا زەعیفە ئەی باوەڕبوون بە خۆی تیا بەقوەت کەی خاڵی بیرکردنەوەی زیاتر بەرەو لای شتی. مەهزەلە و گاڵتە و لاموبالاتە ئەبێت جدی کەی یان کەسێک زۆر زۆر جدیە ئەبێت تۆزێ بیەنیتەوە یانی ئیفرات و تەفریتیان لە ناوا لابەری یانی نە زۆر شل بێت نە زۆر توند بێت ئەمە ئەو ئەمجا بێت ئەو کەسانە کە لەم بابەتی قەلەقی و سترێس و ئەوانە یەک شت زۆر زۆر مهمە خوێندنەوەی کتێب ئێستا کاریگەری زۆر زۆری هەیە هیچ شتێک بەقەی خوێندنەوەی کتێب مهم نییە بۆ ئەو کەسانەی کە قەلەق و ڕاڕان کتێب وایان لێ ئەکا لەو نەخۆشی و لەو ناڕەحەتیە لایانە بە دووەم وەرزش کردنە تر لە وەرزش مەلەکردنە پیاسەکردنە ڕاکردنە بە هەموو بوارەکانی وەرزش زۆر زۆر کاریگەریی باشی هەیە و هەروەها گۆڕینی ستایلی ژیان گۆڕینی ستایلی ژیان کاریگەریی زۆر ئەرێنی هەیە بۆ نەمانی دڵەڕاوکێ و شڵەژانی و ترس و یەئس. ئیتر جۆری خواردنەکان بێ، جۆری ستایلی دانیشتن و مامەڵەی ڕەفیقەکانت بێ، گۆڕینی شێوازی ژوور و خەوتنەکانت بێ، ئەمانە هۆکارێکن. بۆ بەشێکی تریشی خەو لە کاتی خۆیا. ڕەفیقی باش، مامۆستای باش، خەڵکی باش، خاڵەکان زۆر زۆرن. باشە مامۆستا لەوانەیە زۆر کەس ئێستا لێرەو کە بینەری ئێمە بێ بڵێ کەسێکم هەیە لە ماڵەکەما یان خۆم ئەم گرفتەم هەیە زۆر جار کە گرفتێک تەبێت ئەگەر پێو بڵێنەوە گرفتەکە زیا ئەکات ڕاستە یانی هەر لە خۆتۆ زۆر یان جار زۆر کات هەستەکەی دانیشی پیا نانێ دانیشی کەسەکە پیا کە خۆی نانێ ئەو گرفتەیە. زۆر جار ئەمە زەقەکەینەوە لای کەسەکان یانی بزانین کەسێک ڕاڕایە ئەمەنە پێڵین تۆ ئەمەنە ڕاڕای ئەمەنە ئەم وشەیەی بەرامبەر بەکارهێنینەوە کەسەکە شتەکە لێ بێتە شتێکی زۆر ناخۆش لە ژیانیا بەڵام ئێمە ئەگەر لە خێزانایە ئەگەر هاوسەرمە با شتەکانی پێ نەڵێم بە ڕەفتار تێیگەیەنم کەم شتانەی تۆ هەڵەیە ئەمەی من ڕاستە ئەگەر هاوڕێمە با بە ڕەفتار پێی بڵێم و هەڵسوکەوتەکانم پێی بڵێت کەمەی تۆ ئەیکەی ئەی بۆ من ئەیکەم شتێکی باشترەکەم چۆن بتوانین بە شێوازێ مامەڵە لەگەڵ ئەو کەسانە بکەین کە هەست بەوە نەکات کە تۆ گرفتێکی زۆر خراپت هەیە و ئەبێ چارەسەری بکەیت. پرسیارێکی جوانە ئێمە فێری ئەوە نین سیناریۆ بکەین سیناریۆ بەشێکی مهیمە لە هونەرا یان نا ئەگەر سیناریۆ نەبێ هیچ فلیمێک یەتە بەر. ئەی شکسپیر ئەڵێ ئەم ژیانە خۆی تەختەیەکە وانیە؟ تۆ پێیا تێپەڕی باشە نواندنە. باش ئەگەر هاتوو بە نەسیحەتی جوان و بە ئامۆژگاری باش کەسێکمان بۆ چارەسەر نەکرا چونکە شتێک هەیە تخوا لێم گەڕێن با ئەمە بڵێم زۆر فەرموو. کاریگەری هەیە بەعزێک شت ئەبێتە خوو ئەم خووە چاکرێت بەڵێ. بەڵام قورسیەکەی لەوەیا بێتە مەلەکە تەبع بێ وەکو قژت وابێ وەکو چاوت وابێ وەکو لوتت وابێ لێت نەبێتەوە هەیە وایە لە مناڵەوە هێناوێتی لاموبالات لە مناڵیەوە هێناوێتی توڕەیە لە مناڵی هێناوێتی خەم ساردە ئەمە ببێ بە مەلەکە تۆزێ قورسە خوا ڕەحممان پێ بکا کە هیچ خۆیەک نەبێتە مەلەک بەڵام کە بووە خوو ها خویەک ئەگری تا حەدێ بە تەمرین و بە هەندێ شت ئەتوانی چای کەی ئەو بۆ پرسیاری یەکەمت و دووەمیان کە فەرمووت چی بکەین تا ئەو کەسە چاک بکەین جاری وایە تۆ ئەفەرموویت بە ئامۆژگاری چا ناکرێ زۆری پێڵی ها لە کوردی خۆمان ئەڵێ سیوایی هاتۆتەوە لەگەڵ شتەکە ئێمە فێری زمانی سیناریۆ بین باشە یعنی چی زمانی زمانی سیناریۆ کاتێک ئیبراهیم درودی خوای لێ بێ ویستی ئوممەتەکەی وا لێ بکا لە باتیەوەی بت نەپەرستن خوا پەرستن زانی بەو قسەیە کەسی بۆ نایەت ئەو بوو لەو ڕۆژەیا کە هەموویان چوونە دەرەوە بە تەورێک هەموو بتەکانی شکاند و بتێکی گەورەی هێشتەوە بتەکەی خستە تەورەکەی خستە سەر شانی بتە گەورەکە دوایی هاتەوە وتی وتیان ئەمە کێ وای لێ کردووە وتی ئەم خوایەیان وای لە خواکانی تر کردووە وتی جا ئەمە خۆ نە زمانی هەیە و نە دەستی هەیە و نە ئەتوانێ بجوڵێ چۆن وا ئەکا لەمانی تر دەیوتی کە ناتوانێ ئەوە بکا و بکا چۆن داوای یارمەتی و شتێ لە یەکێ کەن کە بتە و وەستاوە فێری کردن یان کاتێک کە مەسەلەن دیاردەیەکی ناشرین لە یەکێک ئەبینی زانی بە زمانێک بۆی چا ناکرێت تۆ وەکو پێ دەڵێم مناڵ ئەوەنەی ئەبینێ ئەوەنە گوێ ناگرێ خەڵکیش ئیمڕۆ وای لێ هاتووە بۆیە ئیمامی عومەر ئەڵێ بانگ کەن بۆ ئەخلاق بە بێدەنگی وتیان چۆن بە بێدەنگی وتی بە ڕەوشتەکانتان ڕەوشتی جوان خۆی وا ئەکا خەڵکی ئێستا من لە ماڵەوە هەمیشە توڕە بم لە ماڵ هەمیشە ڕەزیل بم هەمیشە خەمسار بم ئەمە نەقلە بێتەوە بۆ مناڵەکەم دوایی بۆم چارەسەر ناکرێت بەڵام گفتوگۆی شیرین زمانی شیرین زمانی دایالۆگ سیناریۆی جوان فلیمی جوان کەسێک گەیەنین لەوە پێش پێی ئەڵێین ئەڵێین مناڵەکەم براکەم خێزانەکەم پیاوەکەم باوکم دایکم ئەم دیاردەی تیایە هەوڵێین لە ئەنجامی گفتوگۆیەکا بۆی ئەو بچێتە مێشکی ئەمە زۆر لە مێژووشا تاقی کراوەتەوە و بەرجەستەش بووە و کاریگەری باشتریش بووە بەڵام تۆ بە لۆمە لۆمە تۆ هەر ئەوەیت تۆ هەر ئاوایت یانی نابێ ئێستا من جاری وا لە دوکانەکەی خۆما مشتەریەت هەستەکەم ڕاڕایە پێڵم لە من شتەکە مەکڕە بەڵام وەکو مامۆسایەک با قسێکی خۆشت بۆ بکەمە وتم بەردەوام. بیر مەکەرەوە لە ڕەنەکەی ماوەیەکی زۆر تەسحێ بە خۆت بە بڵێ تەواو جوانە عەیبی نییە بۆی فێر بی ڕا های وایە لەوانەیە تۆ باش بزانی قاپە شوات ها پەرداخەکە ئاوای لێ ئەکا ئەڵێ پاک نەبۆتەوە ئەمانە نەخۆشین بەڕاستی چارەسەر نەکرێ بۆ شتی تریش باشە مامۆستا من نەخۆ هەستەکەم لێم بووە بە نەخۆشی بۆ دەرگای ماڵەوە کە داخەم ئەچمە ناو سەیارەکەوە جارێک ترە گەڕێمەوە ڵم وابزانم دام نەخستووە ئەمە لە چ حاڵەتێکا مەترسیە پێویستە کا بڕۆم بۆ لای پزیشکی ئەگەر بە دەروونی. بەردەوام وابیت خراپە بە بەردەوام وابیت خراپە بەڵام لە حاڵەتێکا تۆ هۆکارێک هەیە نا خراپ نییە حاڵەتێکی سروشتیە بەس ئەگەر بە بەردەوامی زانیت وایە بۆ سەیارەکەت وایە بۆ ماڵەکەت وایە بۆ ئۆفیسەکەت وایە بە ڕۆژی یەکەم نا دووەم نا سێیەم نا دەیەم نا دووبارە ئەبێت تۆ چوار پێنج مانگە ساڵێکە ئەرێ وەڵا بێ بچی بۆ لای باشە دکتۆرێکی نەفسی. مامۆستا زۆر کات هەر لە چارەسەرەکانە زۆر کەس ئەڵێن لە وڵاتانی ئەوروپا لەبەرئەوەی کە کاتیان هەیە بۆ شتەکان توشی ئەم بابەتە دەرونیانە نابن یاخو ڕاڕایی و بۆ نمونە نەتوانن بڕیار بەن بۆ ڕاستە. لەبەرئەوەی ئەزانێ هەفتەکە حەو ڕۆژە پلانی بۆ پلانی هەیە داناوە بۆ. ئەم حەو ڕۆژە کاژمێر ئەوەنە بۆ وەنە کار ئەکات لەوەنە بۆ وەنە پشووەیە لەوەنە بۆ وەنە ئەخەوێت دوایی هەڵەسێتەوە ئیش ئەکات ڕۆژی شەمان و یەک شەمان شەمان ئەکا بە ماڵ پاکردنەوە جل شۆردن یەک شەمان ئەکا بۆ کاتەکانی خۆی کاتە تایبەتەکانی خۆی بۆ سێرکردنی فلم لە سینەماکانە ئەگەر پلان بۆ ژیانی لای خۆشمان زۆر خێزان هەیە پلانی هەیە ڕۆژێ لەگەڵ خێزانەکەی ئەڕواتە دەرەوە بە تەنیا ڕۆژێ لەگەڵ مناڵەکانیشیا بە جەماعی ئەڕواتە دەرەوە بۆ لەوانەیە زۆر قسە هەیە لەگەڵ خێزانەکەیان مناڵەکان پێویست نەکات گوێی لێ بێت زۆر ڕۆژیش هەیە لەگەڵ مناڵەکان ئەڕوات ئەوەی کە ئەو پێی خۆشە ئەم لەگەڵیان نایکات باش. ئەم دانانی پلانە وا لە تۆ ناکات کە بیر لە کۆمەڵێ بابەتی بکەیتەوە کە پەیوەندی بە لایەنی دەروونی تۆوە بێ یاخو کاریگەری خراپ لەسەر تۆ بەجێ بێڵێ؟ ئەی تەبعەن من بۆم باس نەکردی وتم گۆڕینی ستایل بەشێکە لە بەرەو پێش چوونی کەسایەتیەکان بەڵام من لەگەڵ ئەوە نیم کە ئەوروپیەکان تووشی نەخۆشی دەروونی نەبن ئەبن. یەکێک لە وڵاتانی کە لە وڵات ئەسکەندناڤیا بە تایبەتی بە تایبەتی سویدیش بە وڵاتێک دانرێت کە زۆرترین نەخۆشی نەفسی تیایە. ئەوان تەنیایی هەڵبژێرن بەڵێ. ئێمە کۆمەڵگاکەمان تێکەڵین. بۆی هەموو شتە یانی وڵاتی ئێمە ئیجابیاتی زۆری تیایە بە دیاردە کۆمەڵایەتیەکان لێرە زۆر زۆر باشن. بەشێکی گرنگ لەوەی کە تۆ توش نەکا ڕاڕا و قەلەق و سترێست بۆ دروست بێ ئەوەیە کە مەشغوڵ بیت. من بۆچی ڕاستە. باسی کتێب خوێندنەوەم کرد؟ ئیش و کارکردن و مەشغوڵ بوون بە دنیایەوە بەڵام بە پلان وا لە تۆ کا بیر لە شتی خراپ نەکەیتەوە. کوردی خۆمان ئەڵێ شەڕ لە بەتاڵی باشترە. ڕاستە. ئێ ئەو ئەو شەڕەو بۆ توشەکا کە توشی بیرکردنەوەی ناخۆش و نارێ بەڵێ پلان کاریگەریەکی زۆر ئیجابیە لەسەر ژیان کە بزانی چی ئەکەیت و چی ناکەی بەڵێ. چۆن ئەڕۆیت و چۆن ناڕۆی کەی ئەخەویت و کەی هەڵەسی کەی ئەخوێنیتەوە و کەی قسە ئەکەی کەی پێئەکەنیت و کەی ئەگریت حەتا گریانیشمان پێویستە ئێمە کەی خەم ئەخۆین و کەی دڵخۆش ئەبین یانی ئەبێ هەموو نەمەتەکانی ژیان وەکو یەک سێرکەین لە وڵاتی ئێمەیا وەکو جەنابت باست کرد بەڵێ کابرا ئەزانێ مەعاشەکەی بۆ چۆتە ناو سیستەمی بانقیەوە هیچ خەمێکی نییە کە حاجەیەکی پێویستە بێ ئیتر خەمی نییە چێ ئیکڕێ بە تەلەفونێک بەس لێرە جاری وایە حاجەکان زۆر بوون و پارەش کەم بووە ئەمە وای لێکا تووشی دڵەڕاوکێ و ناڕەحەتیەکە باش. چی بکان لەم زڕوفانەیا ئەبێ هەندێ لە تەکالیفیان کەم کەنەوە هەندێک لەو هەروەکو جارێکیش دووبارەیە کەمەوە ئیتر ئەگەر زۆر دەست بڵاو بوو کەمتر و زۆر ڕەزیل بوو دەست بڵاوتر یعنی ئاوا بەپێی حاڵ و باری کەسەکە ئەم شتانە مامۆستای بەڕێز ناکرێ بە عام باس کرێ تەشخیص مهمە لە کەسێکەوە بۆ کەسێک فەرقەکە لە کەلتورێکەوە بۆ کەلتورێ فەرقەکە باشە هیوایە بە گۆشت خواردن هیوایە دوو شیش کەبابی بەرێ دڵی خۆشە بێ بەڕاستی یانی ئەو ڕۆژێ پڕ ئێنرژیە بێ هیوایە بە قاوەیەک هەر تاقی کەرەوە پرسیار کە. ڕاستە. وایە وایە دەعوەتێکی ئەکەی تر هەرچی خەم و خەفەتیە وانیە؟ بیری ئەچێتەوە. ڕاستە ڕاستە ڕاستە. باشە مامۆستا لە چارەسەرەکانا لە یەکەم خاڵا باست لەوە کرد وتت گرنگە کەسەکان متمانەیان بە خودی خۆیان هەبێت ئەو متمانەیە ئێوە وەکو ڕاهێنەرانی گەشەپێدانی مرۆیی چۆن کارەکەن بۆ ئەوەی کە کەسێک ئەگەر درک بەوە بکەن متمانەی بە تاقە و تواناکانی خۆی نەبێ هەوڵبەن بۆ نمونە ئیتر لەمەودوا باوەڕی بە خودی خۆی، باوەڕی بە تواناکانی خۆی هەبێت، چ ڕاهێنانێک هەیە بۆ ئەم بابەتە یاخود چ ڕێنماییەک هەیە؟ ڕاهێنانمان زۆرە، بە تایبەتی هەچ کەسێک بچێتە ناو دەورە بۆ ئەوەی تواناکانی خۆی زیاکا، ئێمە تەحلیلێکمان هەیە پێڵێن تەحلیلی سوات، تەحلیلی سوات تەحلیلێکی زۆر زۆر ئیجابیە بۆ هەموو شتە بیکەی، بۆ خودی خۆت، بۆ کردنی پڕۆژەیەک، بۆ موئەسەسەیەکی ئاوا، بۆ بازرگانی، بۆ هەچ پرۆژەیەک ئەو تەحلیلەو پێویستە ئەویش باسی بیئەی داخلی خۆت و بیئەی خارجی دەکا یانی بڵێن ژینگەی خودی خۆت و ژینگەی دەرەوەی خۆت باش. و خاڵی لاواز و خاڵی بەهێز تەشخیسیان ئەکەی مەسەلەن. لانە خانیەت ئەڵێ من ئەمەوێت پرۆژەیەک دروست کەم پرۆژەیەکم ئەبێ باش. بزانی مەودای تۆ لەگەڵ ئەم پرۆژەیە چیە لاپەڕەیەک بێنە چی خاڵی زەعیفە لە خۆتا دەستنیشانی کە ئیتر من هیچ ناڵێم خۆت دەزانی باشە. ئەوە ئەوە ئەمە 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 بەبێ ئەوەی کە هیچ درۆیە لەگەڵ خۆتا بکەی هەمووی دانێ لەم بەڵام لاشەو ئەوەش زۆر خاڵە قورسە مامۆستا قورس خاڵی نییە بۆ بەهێز و خاڵی لاوازی لای کەسێ خۆدانە. لای کەسی موختەسا ئەیدۆزێتەوە ئەوانەی زمانی جەستە ئەزان ئێستا کە ئەزان بۆ باسەکە تۆ یەکسەر وەکو شەخسی خۆت لەگەڵ بەڵێ. بیری هاوکاران لێ یەکسەر یەکەیتەوە. کۆمەڵە بەڵێ شت دێتە بەڵێ بەر لەم چاوت. لاشەوە خاڵە بەهێزەکانی خۆت نوقاتی قوە ئەم ئەم بابەتەم باشە لێبوردەم زوو بڕیار نایەم پێکەنینێکی ئەگەر باشم هەیە. لاوازەکانە لە بەهێزەکانە زۆرتر بەڵێ بوو. ئێ ئەوە بۆ ئەوەیە چارەسەریان کەی باڵاز وەرەگری ئەنجارە چی شتێک تەهدیدی تۆ ئەکا لەم پرۆژەیە و چ شتێک فرسەتە بۆ تۆ ئەبێ ئەمە لەبەرچاوت بێ باش. دوایی لە ئەنجامی ئەم تەحلیلەیە خەڵە لاوازەکانی خۆ دەبینی لەگەڵ ئەمانەیا ناگونجێ ئەبێ لای بەی چی تەمرینی لەسەر کەی کاری لەسەر بکەی بۆی بەڵێ بێتە خاڵە پاڵ. بەهێزەکانیشی کامانەن بەقوەتری کەی بۆی بتوانی بەرەنگاری ئەو تەهدیدانە بیتەوە. زۆر باش. زۆر باشە ئێمە دەست خۆشیت لێکەین سپاس منیش بۆ دەست تۆ خۆشی مامۆستا لێ بە هیوای ئەوەی کە بتوانین ئەگەر ئەم کەسانە لە ناو کۆمەڵگای ئێمەیا هەبوون یاخود لە ناو خێزانە یاخود هاوڕێمان بوون نەبینەوەی کە گرفتەکەی زیاتر بۆ ڕەنگی پاتەوە تیایە ببینەوەی کە گەر توانیمان هاوکاری کەین نەشمان توانی بە شێوازێ لە شێوازەکان کاریگەری لەسەر ئێمەش بەجێ نەیەڵێ و هیواداریشین کە هیچ کەسێ لەم گرفتانەیا توشی گرفتێک نەبێ وەکو مامۆستا مەژیە بێتەوەی نەخۆشیەکی دەرونی و پزیشکی پێویست بێت ئەم گفتوگۆی ئێمەش سودێکی هەبێ بۆ کەسانەی کە بتوانن چۆن مامەڵە لەگەڵ ستایلی ژیانی خۆیان بکەن دووبارە سپاس دەست خۆش بە ئومێد دەکەم مامۆستا ئیشەڵا پەیامێکی باشمان گەیاندبێ بۆ و هیواین. سوودێکمان گەیاندبێ من دامێ خوا پێم خۆشە لە لیقاکانا زۆر زمانی قورس بەکار نەیەنین بۆی خەڵکی بە ئاسانی لێ دەستەکانت بێگومان خۆش ئەوە زۆر بێت. گرنگە دەستان خۆش بێ و سپاسی ئەوە ئەکەم و سپاس سپاسی بۆ تۆش. کورسات دەکەم.